سەیری کە، ئەمە بە حساب ئەم پیاوە بوو، جلکی ئەمەریکی لەبەرە، بەڵام ئەمە بە ناوی ئەمەریکا ئەیکات، ئەگەرنا خۆی ئەمەریکیش نییە. باش بزانە. ئەڵێ بەخێر بێن بۆ وڵاتێک کە هەتا ئەمریت بە منداڵی لەدایک نەبوو ئەڵێت هەتا ئەمریت ئەبێ لە پێناو قەرزەکەی منا ئیشی بکەیت. مەبەستی ئەو پارە نییە بەڕێزەکان. زۆر جار ئەمە ئەبیسین ئەڵێ خۆ چ لەو پارەیە کات، خۆ پارە خۆ کفن گیرفانی نییە. نا بەڕێزەکان ئەو ئەسلەن منەتی بە پارە نییە. ئەتوانم بڵێم زێڕی نیوەی جیهان زیاتری ئەوە. حکومەتەکان هەموو ئی ئەون. و پارەی جیهان هەر هەموو ئی ئەوە. دۆلار هەر هەموو ئی ئەوە. دۆلار هیچ عیلاقەی بە ئەڵما ئەمەریکای دا نییە. ئەمە درۆیە ئاگادار بن بۆتان باسەکەم ان شاء اللە. ئەڵێ بەخێر بێن ئەی منداڵی لە تازە لە دایک بوو، چونکە هەر منداڵێک کە لە دایکە بێت بۆ نمونە لە ئەڵمانیا نزیکەی 29,000 ئێڕۆ قەرزدار، نزیکەی سێ دەفتەر قەرزدارە. لە هەموو وڵاتە لە ئەمریکا نزیکەی هەر منداڵێک کە لە دایکە بێت شەش دەفتەر قەرزدارە. جا ئەو چاوی لە پارەی نییە، ئەگەر ئەو ئەیەوێت ئێمە بکا بە کۆیلە هەر وەک چۆن ئێمەی کردووە بە کۆیلە. تاک تاکە خەڵکی لێ ڕزگار بوو و وەلاء و بەڕای بۆ ئەوانە نیە، ئەگەر نەکە هەر هەمووی وەلاء و بەڕای بۆ ئەم دەسەڵاتدارە هەیە. کە ئەمە ڕێپۆرتاژی ئەوە ئینگلیزیە بۆ خۆی کراوەتە ئەڵمانی، منیش بۆتان ئەکەم بە کوردی، وەنەبی کەسێک داینای بڵێ موسڵمان بێت، نا ئەمە ڕۆژئاوایەکان خۆیان داناوە. ئەڵێ بەخێر بێیت، بە ئینگلیزیش نووسراوە، بەخێر بێیت بەوەی کە هەتا ئەمریت ئەبێت هەڵتسوڕێنم لە پێناو قەرزەکەی منە، یانی تۆ کۆیلەی منی. ئەم کابرای کە قسەیەکە لە پاڵەمشتە ئەمە ناوی دیرک میولێیە، پرۆفیسۆرێکە بە مستەر داکس مەشهورە کە یەکێکە لە بازرگانە هەرە گەورەکانی ناو بۆڕسەکانە کە گەر سەیر بکەن لە ئیخبارە ئابووریەکانا لە خوار ئەنووسرێت داکس، DAX، ئەمە بە مستەر داکس مەشهورە. ئەمە ئەو قسەیە کە بزانین چی ئەڵێت. In Geld. Wir haben heute ein System, in dem die privaten Banken Geld aus dem Nichts heraus schaffen. ئەڵێ ئێستا ئەمە لە سەردەمێکی سەردەمێکا ئەژین کە بانکەکان خاوەن بانکەکان پارەیەک دروست ئەکەن کە ئەو پارەی هیچ نیە هیچ پارە نیە قەرزداریشی و بە ڕیباش سوشی دێتە سەرێ بۆی کە هەڵسوڕێنێتن و بتکا بە جەیشی خۆی بە موخابەڕاتی خۆی بە کۆیلەی خۆی بە دینەکەی خۆی دینەکەی ئەو چیە دینەکەی عەلمانیەتە کتێبەکەی چیە جاڕنامەی مافی مرۆڤە زیکرەکانی چیە دێموکڕاتی و ئاشتی و ئازادیە ئیتر ئەبێ ئەمە وێردی سەر زمانت بێت ئەبێ ئەم کتێبەش دین قورئانەکەت بێت شەریعەتەکەت بێت و دینەکەشت بە ناوی عەلمانیەت بێت ئەگەر ئەمەت نەبێت ئەمە وڵاتەکەت بە حەساری ئیقتیسادی ئەگیرێتن و و ئەبێ لە برسانا بمری ئەگەر قبوڵیشت کرد ئەم دینە و ئەم پارەیە و ئەم شەریعەتە ئەوە دێمە ناو وڵاتەکەتە وڵاتەکەت جەیشەکەت موخابەراتەکەت گەنجەکانت کچەکانت کوڕەکانت هەر دێ هەمووی ئەبن بە قور ئەبن بە جاشی ئەو بە کۆیلەی ئەو بە قوربانی ئەو ئیتر ئەو هەڵی ئەسوڕێیتن چ لەبەر بکەیت چۆن حەفلە بکەیت، چۆن مۆزیقا لێ بدەیت، چۆن مەشڕوب بخۆیتەوە، چەند خۆت بکوژیت، چەند نەخۆش بیت، چەند پەیوەندە کۆمەڵایەتیەکانت چەند بەهێز بیت، چەند لاواز بێت، هەموو ئەوت بۆ دانێ. بۆیە زەخت لە پەڕڵەمانەکان ئەکات بۆی کە ئەم یاسایە دابڕێژن بە ناوی هاوڕەگەزبازی، بە ناوی نێربازی، بە ناوی منداڵبازی، بە ناوی مێبازی، بە ناوی شاجوان، بە ناوی حەڵاڵکردنی مەشڕوبات، دیسکۆکان، مەساجەکان، ئەمانە. ئەمانە بڕیارەدەن ئەگەر نا خۆ خەڵکان ڕازی نیە لەوە هەروە چۆن لە ئەڵمانیا باوەڕ بکە ئەڵمانەکان هیچیان لەو سیستەمە ڕازی نینە بەڵام لەبەر ئەوەی قەرزدارن هەمووی کوڵاوی خۆی گرتووە ئەڵێ با بای نەبا ئەگەر بێتو ئەمن شتێک بکەم ئەوکاتە من قەرزدارم و خانیەکەم ناو ماڵەکەم سەیارەکەم لەسەر قەرز دروست کردووە من نابێ هیچ شتێک یەک ڕۆژ نەچم بۆ ئیشە بۆی دەبی شەو و ڕۆژ ئیش بکەم بۆی کە ئەو قەرزەم خەڵاس بێت کاتێک کە ئەمرم قەرزەکەم لەگەڵ مردنی من قەرزەکەشم خەڵاس ئەبێت کەواتە هەمووی کردوتە بە سیکەیەک بە ئەوەیە کە هەمووی بێدەنگ کردووە ئیتر بۆیە ئەبینی ئەڵمان بێ ئەخلاق نیە بێ ئەخلاق کراوە ئەوڕۆپیەکان لەشفرۆش نین وەڵڵاهی لەشفرۆشیان پێ ئەکرێت وەڵڵاهی مەشڕوب خۆرنین مەشڕوبیان پێ ئەخورێت وەڵڵاهی حەزیان لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانە بەڵام ئەم پەیوەندە کۆمەڵایەتیەکانە لێ پچڕاندونە بەهۆی ئەم هەموو قەرزەی کە لەسەریانە بۆیە ئەو موسڵمانانەی کە دێنە ئێرەش ئەبینی ئەکەونە بەر هەمان دەڕاسە هەموویان داکوترێن و ورد دەکرێن و لەو سەر دێنە دەرێ ئەبین لەو سەری دێتەوە نە ژنی ماوە نە خێزانی ماوە نە دەرونێکی پاکی ماوە نە ئیسلامێتەکەی ماوە نە ئەخلاقەکەی ماوە 95% ی ئەوانەی کە هاتوونەتە ئەوڕوپا سەیری کەن بزان چەندی ئەناسی دەور بەری خۆتا تووشی ئەم کێشە خێزانی و کۆمەڵایەتی و پەروەردەی و دەروونی و حەتتا ئابووریش بوونە، ئەگەر تووشی نەبووە بە قەرز هێناوێتی لێ بکۆڵە، وەڵڵاهی بزانە چەندین دەفتەر قەرزاری بانکەکان و کۆمپانیایەکانە، هەرچی دروستی کردووە لەناو ماڵەکەی خۆیا لە خانەکەی هەر هەمووی. بە قەرزی هێناوە لە خانیەکەشی لە سەیارەکە لە هەمووشیان کە ئەمەش کەوتۆتە بەر ئەم سیکەیە. کەواتە ئەمە کابرایەتی لە پارەیەکە بۆیان دروست کردن کە هیچ بوون قیمەتی نییە. سەیری کە سەیری کە ئەم ڕسمەی کا بین ئەم پیرە ئەم منداڵە فەقیرە ئەوەی کە کوژراوە ئەمە هەر هەمووی وەکو دام لە بەردەستی ئەوان یعنی فەقیرکردنی میللەتەکان و دروستکردنی شەڕ و ئاژاوە لە نێوانیاندا. ئەمە فەقیریە ئەمە کوشتن و شەڕ و برینە ئەمەش حکومەتەکانن ئەمەش داوی کۆمپانیاکەی بانکەکان کۆمپانیاکانی سەرەوەیە بە پۆشی سپیتەوە هەمووی وەکو بوکەڵە لەبەر دەستی خۆی دانا ئەو شەڕەکانی جیهان و هینان و بردن و ئاشتی و ئازادی و خۆشەویستی و هەر هەمووی بەدەستی خۆیەتی هەر هەمووی حوکمی دونیا ئەکەن لە هەمووشی خراپتر ئەوەیە ئەوانە لە ئەسڵدا شەیتان پەرستن. ئەوەی کە حکومەتەکان و پەڕلەمانەکان و سەرۆکەکان و و بازاڕی بازاڕەکان و شەڕ و ئاژاوەکان و ئینقلابە عەسکەریەکان و هەر هەموو بەدەستی ئەوان ئەسلی ئەوانە خۆیان شەیتان پەرستن. بۆ ئێستا کە موسڵمانەکان و مەسیحیەکان و کۆنفۆشۆسەکان و و هیندۆسەکانی هەر هەموو کردو بە یەک جەیش هەمووی کردو بە یەک دین لەسەر یەک کتابیش ئەڕۆن هەمووشیان یەک لە خزمەتی یەک کۆمپانیا و بانک دانا، کۆمەڵێک کۆمپانیا و یەک بانک دانا و هەمووشیان موخابەراتی ئەون. هیچ ئەوەی پەیوەندی بە وڵاتی خۆیوە نییە. جا تۆ ناوی لێنێ نیشتیمان پەروەری، یەکێک پێ ناوی حیزب پەروەری، یەکێک پێ تایفە پەروەری، یەکێک پێ ناوی کوردایەتی ئەو عەڕەبایەتی ئەو تورکایەتی، کەیفی خۆتە چ ناوێک لە خۆت ئەنێیت. گرنگ ئەوەیە تۆ قەرزداری منی، کە قەرزداری منی ئەبێ بۆ بەرژەوەندیەکانی من ئیش بکەی. بۆیە ئەو هەموو کێشە خێزانی و دەروونی و کۆمەڵایەتی و بێ ئەخلاقی و ڕووتی و شاجوان نازانم چی و چی و چی و چی و ئەوان دروست ئەبێ هەر هەمووی لە ژێر سێبەری ئەم شەیتان پەرستانەدایە. ئەمە قسەی خۆیتە قسەی من نییە. ئەڵێ سەد ساڵە ئەمە بانکی نێودەوڵەتی بانکی ئیحتیاتی ئەمریکی بانکی مەرکەزی ئیحتیاتی ئەمەریکی کە درۆیە نە بانکە نە مەرکەزیە نە ئیحتیاتیە و نی ئەمەریکاشە ئەمەریکیش نیە هەر هەمووی ناوەکەشی درۆیە ئەڵێ سەد ساڵە کە تاوانباری ڕئیسی ئەوانەنە تاوانباری سەرەکی ئەوانەنە ئەم کۆمپانیایە. کە ئێمە شانازیان پێوەکەین کاتێک کە بانکی نێودەوڵەتی قەرز دەدا بە وڵاتێکە یان بە وڵاتەکەی ئێمە بە هەر وڵاتێکە کە ئەچنە بەردەمی ئەپاڕێنەوە بە قوربانە قەرزم دێ لەبەرەوەی معاشی منداڵەکانم پێ نادرێت معاشی مۆزەفەکانم پێ نادرێت بۆیە داواکە لێیان ئەپاڕێتەوە ئەویش ئەڵێ ئەبێ پابەند بی بەو یاسایانەی بەو شەرتانەی کە من بۆم داناوی بۆیە ئەبێ ئەم وڵات ئەم حکومەتە قەرزدار ئەبێ پابەندی بەرژەوەندیەکانی بانکی نێودەوڵەتی بێت بانکی احتیاطی ئەمریکی یاخود بانکی نێودەوڵەتی چونکە هەردوو بانکەکە سەر بە بانکی مەرکەزی ئەمریکینە بەڵکو سندوقی دووەلی بە سندوقی نەقدی دووەلی هەردووکیان دوو فەرخەی ئی ئەم کۆمپانیایانە ئەم بانکەنە ئەبێ بچێ بەردەم ئەوان لێیان بپاڕێیتەوە بۆی کە کەمێک پارەت بدەنێ کە پارەش نییە بۆی کە معاشی میللەتەکەتی پێ بدەیت ئەویش ئەبێ شەرت و شەرتی هەیە کە ئەبێ بەو شەرتانە پارەت پێدەم ئەبێ بەرژەوەندەکانی من جێبەجێ بکەی یەکەمین بەرژەوەندی ئەوەش ئەوەیە کە ئەبێ ئەو وڵاتە عەلمانی بێت چونکە بە عەلمانی ئەتوان ئەم وڵاتە تەواو دەستەمۆ بکرێت داگیر بکرێت دووەمیان ئەگەر لە UN ە ئەمریکا هیچ بڕیارێک هەرچی بڕیارێکی دات کە لە بەرژەوەندی ئەمریکایدا بێت کە ئەمریکاش وەکو وەکو وتم یەکەم کۆنی دەست ئەوانەیە ئەبێت ڕادەست بەرز کەیتەوە لە UN ە، UN تەبعەن چایخانەی قەرزدارانە، وەڵاهی UN قەت چایخانەی قەرزدارانە هیچی تر نیە، هیچیان بەدەست نیە، ئەبێ ئەمریکا چی وت ئەبێ گوێڕایەلی ئەو بن، ئەبێ لە UN ە دەست بەرز کەیتەوە، شەرتی سێیەمی بانکی نێودەوڵەتی ئەوەیە ئەگەر شەڕی کرد ئەمریکا لەگەر هەر وڵاتێکە ئەبێ هاوپەیمان بیت، بۆیە ئەبینی لە یەک ساحەیەدا شێست 70 وڵات کۆ ئەکەنەوە. لە هەر وڵاتێک کە بیانوی لێ بدەن کە وتی حەسارت بۆ سەر فەنزوێلا مەسەلەن هەر هەمووی ئەبێ سمعنا واطعنا ئەبێ یەکسەر ڕازی بی بەو بڕیارەی کە داویانە هیچیان ناوێرن دەرزیەک بۆ فەنزوێلا ڕەوان بکەن مادام قەرزدارەکەی خاوەن پارەکەی سەرە خۆیان کە بڕیاری داوە ئەم وڵاتە وا لێ بکەن. کە وتی فڵان تیرۆرستە ئەبێ هەر هەموو بڵێن تیرۆرستە، کە وتی فڵان دیکتاتۆرە ئەبێ هەموویان بڵێن دیکتاتۆرە، کە وتی فڵان باشە ئەبێ هەموویان بڵێن باشە. ئەم سێ شەرتە شەرتەکانی بانکی نێودەوڵەتینە بۆ دانی بە قەرز بە وڵاتێک.